وا لە کۆتایەکانی بەرنامەی ئەستێرەکانی زانکۆ نزیک دەبینەوە. سەرەتای پێشبڕکێکە قوتابیانی زانکۆکان تەنها وەک تاقیکردنەوەیەک هزری زانستی خۆیان لە پێشبڕکێکەدا هەڵدەسەنگاند، بەڵام بۆ ئەو زانکۆیانەی کە ئێستا گەشتوونەتە ئەم قۆناغە جیاوازە، چونکە قۆناخێکی دوور و درێژیان بڕیوە، لە هەمان کات نزیک بوونەتەوە لە بەدەستهێنانی خەڵاتی بەرنامەی ئەستێرەکانی زانکۆ. لە بەرنامەی ڕابردوو هەردوو زانکۆی سلێمانی و زانکۆی لوبنانی فەڕەنسی بەریەککەوتن. زانکۆی لوبنانی فەڕەنسی لە season ی یەکەمی بەرنامەی ئەستێرەکانی زانکۆ تاکو قۆناغێکی زۆر باش هاتبوون، بەڵام لە کۆتاییدا شکستیان هێنا. ئەمساڵ بە گوڕوتینێکی زیاترەوە هاتنە ناو پێشبڕکێکە و دەیانەوێت تۆڵەی ساڵی پار بکەنەوە. هەرچی زانکۆی سلێمانیشە زۆر دڵخۆش بوون کە خۆیان گەیاندبوو ئەم قۆناغە و چاوەڕوانیان دەکرد لە قۆناغی کۆتا خۆیان ببیننەوە. زانکۆی لوبنانی فەڕەنسی خاوەنی زانیاریی گشتی زۆر باش بوون، بۆیە بەبێ ترس کەتەگۆرییەکانیان هەڵدەبژارد و هەم ستۆدیۆیان سەوز دەکرد هەم خاڵیان بەدەست دەهێنا. بۆیە توانیان لە کۆی نۆ پرسیار کە ئاڕاستەیان کرا، هەشت وەڵامی ڕاست بدەنەوە و 80 خاڵ بۆ خۆیان مسۆگەر بکەن. زانکۆی سلێمانی زۆر هەوڵی دا کە بەدوای زانکۆی لوبنانی فەڕەنسی بکەوێت و شان بەشانی ئەو خاڵ بەدەست بهێنێت، بەڵام نەیتوانی، بۆیە لە قۆناغی یەکەم زۆر بەدواکەوت، بەمەش ترسێکی زۆر دایگرتن. لە قۆناغی ڕووبەڕووبوونەوەی تاکەکەسی، زانکۆی لوبنانی فەڕەنسی بە هەمان گوڕوتینەوە دەستی پێکرد و توانی خاڵی زۆر بەدەست بهێنێت، بەڵام زانکۆی سلێمانی وەک ئەوەی بێ ئومێد بووبن، تەنها پێنج خاڵیان خستە سەر 40 خاڵەکەی قۆناغی یەکەم. بەم شێوەیە زانکۆی لوبنانی فەڕەنسی بە کۆی 115 خاڵ چارۆکەی کەشتیەکەی هەڵکرد و بەرەو قۆناغی پێش کۆتایی و زانکۆی سلێمانیش بەندەری پێشبڕکێکەی بەجێهێشت. ئێستاش ڕووبەڕووبوونەوەی پێش کۆتایی دەست پێدەکات. خۆشەویستان هەنگاوێک لەم دیو هێڵی کۆتایین، لەو دیو هێڵەکەش زانکۆیەک چاوەڕوانی ڕکابەرەکەی دەکات. بەڕێزان بە درێژایی ڕووبەڕووبوونەوەکان هەموو زانکۆکان خەونی ئەوەیان هەبووە کە بگەنە خاڵی کۆتایی، بەڵام هەندێک لە زانکۆکان بەختیاوەریان نەبووە و هەندێکی تریش ڕکابەرەکانیان بەهێزتر بوون. ئەنجامی هەموو پێشبڕکێکیش هەر ئەوهایە، باشترین دەگاتە خاڵی کۆتایی. وەک دەزانن زانکۆی لوبنانی فەرەنسی زۆرترین خاڵی بەدەستهێناوە بە درێژایی ڕووبەڕووبوونەوەکان کە کۆی خاڵەکانی بریتییە لە 305 خاڵ کە وای کرد ڕاستەوخۆ بگاتە ڕووبەڕووبوونەوەی کۆتایی. بەڕێزانم ئەمڕۆ دوو زانکۆش ڕکابەری دەکەن بۆ ئەوەی کە بگەنە پێشبڕکێی کۆتایی و نزیک ببنەوە لە خەڵاتە مەزنەکە کە بریتییە لە 20,000 دۆلار، هەر قوتابیی 5,000 دۆلاری بەرەکەوێت و خەڵاتی دووەمیش 10,000 دۆلارە کە هەر قوتابیی 2500 دۆلاری بەردەکەوێت. لە قۆناغی پێش کۆتا دوو زانکۆ ڕکابەری دەکەن کە لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی یاد ڕزگار. ناوم یاد ڕزگار محەممەدە، تەمەنم 21 ساڵە، فێرخوازم لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی، قۆناغی سێیەم بەشی ئەندازیاری شارستانی. ئێمە لە سەرەتا تیمەکەی زانکۆکەمان بەیەکەوە زانیاری زۆرمان کۆ کردو ئاڵوگۆڕمان کرد لەگەڵ یەکتری، بە خۆشحاڵیەوە بەوە توانیمان سەرکەوین بەسەر زانکۆکانی تا لە قۆناغەکانی پێشوو و زۆر خۆشحاڵم کە تا ئێستا توانیومانە سەرکەوتوو بین و ئیشەڵا هیوادارم ئەمڕۆش لەم قۆناغەدا سەرکەوتوو بین. بەشداربووی دووەم لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی، ڕێز لەتیف. سڵاو، من ڕێز لەتیفم، فێرخواز لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی، قۆناغی دووەم لە بەشی خوێندنە نێودەوڵەتیەکان. و ئەوەی ڕاستی بێت بڕوا ناکەم کە گەیشتومەتە ئەم قۆناغە، زۆر زۆر دڵخۆشم پێی، چێژێکی زۆر زۆرم بینیوە لە قۆناغەکانی پێشوو، ئێستاکەش ئەم بەرنامەیە هیوادارم چێژێکی زۆر زیاتر ببینم و هیواداریشم بەرنامەی داهاتوو بێمەوە تاوەکو چێژێکی زیاتر بەرمەوە و بۆ ماڵەوەش نەوەک تەنیا بۆ خۆم، بۆ دایە و باوەش و زۆر زۆر خۆش بێت. بەشداربووی سێهەم، مەستان ڕاستی. من ناوم مەستان ڕاستی، فێرخوازم لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی، بەشی ئەندازیاری شارستانی قۆناغی دوو. تاکوم قۆناغ گەشتوین زۆر زۆر دڵخۆشین. و سەرەتا کە هاتینە بەرنامەکەوە شێوازی بەرنامەکەمان نەئەزانی، بەڵام وردە وردە کە قۆناغەکان بەرەو پێشتر ڕۆشتین زانیاریکی زۆر زیاترمان کۆکرەوە هەم لەسەر شێوازی بەرنامەکە و هەم بۆ خۆشمان بۆی کە یارمەتیدەرێکمان بێ کە بگەینە final و باوەڕی تەواومان بە خۆمانە ئیشەڵڵا ئەگەینە final و زۆر زۆر دڵخۆش ئەبین بۆ ئەنجام و ئەبینە مایەی شانازی بۆ خۆمان و زانکۆکەشمان. بەشداربووی چوارەم، پێشواز عوسمان. من پێشواز عوسمانم، تەمەنم 21 ساڵە، فێرخوازی قۆناغی سێی بەشی IT م لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. سەرەتا کە ئێمە هەڵبژێردراین بۆ ئەم بەرنامەیە، هەروا بەنیاز بووین کە بگەینە final و زۆر خۆشحاڵم کە تا ئەم قۆناغە گەیشتوین. ئەم قۆناغە پێش final ە بەڕاستی هەوڵدانێکی زۆر زۆری و ئێمە زۆر بە باشی خۆمان ئامادە کردووە ئیشەڵا گەینە final و ئەبینە مای شانازی بۆ خۆمان و زانکۆکەمان. زۆر خۆشحاڵم کە جارێک تر گەڕاینەوە بۆ بەرنامەی ئەستێرەکانی زانکۆ لەگەڵ تیمەکەمانە. ڕاستە ئێمە زۆرترین خاڵمان بەدەست نەهێنا تا ڕاستەوخۆ بچینە final، بەڵام هیوایەکی زۆرم بە تیمەکەمانە کە ئەم بەرنامەیەش ئەبەینەوە و ئەچین بۆ final و سەرکەوتووە بین. هەروەها لە زانکۆی هەولێری پزیشکی، مەڕوان قاسم. ناوم مەڕوان قاسمە، تەمەنم 23 ساڵە، قوتابیم لە قۆناغی پێنجەم لە کۆلێژی دەرمانسازی سەر بە زانکۆی هەولێری پزیشکی. دیارە ئەمە ئەوڕۆ لە قۆناغێکی هەستیارداین بەڕاستی دوای ئەوەی توانیمان لە سێ قۆناغی پێشوو سەرکەوتن بەدەست بێنین، ئەو زانیاریانەی ئەوڕۆ لامانە زۆر زۆر زیاترە لەو زانیاریەی کە لە قۆناغی یەکەمدا هەمان بوو، لەبەرئەوەی بەردەوام خوێندنەوەمان هەبووە لە دوای هەر قۆناغێک، بۆیە بە شێوەکی زۆر باش خۆمان حازر کردە بۆ قۆناغی و پێشمان وایە وەکو قۆناغەکانی پێشوو لەو قۆناغەش هەر سەردەکەوین. هەروەها لە بەشداربووی دووهەم لە زانکۆی هەولێری پزیشکی، عەبدولکەریم سۆفی. ناوم عەبدولکەریم سۆفیە، تەمەنم 23 ساڵە، قوتابی کۆلێژی دەرمانسازیم قۆناغی پێنجەم سەر بە زانکۆی هەولێری پزیشکی. ئەو ڕاستەش زۆر زۆر خۆشمانە کە گەیشتنە قۆناغە و سەرکەوتوو بووینە لە سێ قۆناغی ڕابردوو و بەو هیوای سوود لە هەڵەکانی ڕابردووەگرین چونکە ئەوڕۆ خۆمان باشتر حازر کردیە مەعلوماتی زۆر زۆر زیاترمان خڕ کردیتەوە دەزانین قۆناغەکە هەستیارە و سوالەکان ئەکید قوڕسترن بەو هیوایە قۆناغش ببڕین و بگەینە final ی بەرنامەکە. بەشداربووی سێهەم لە زانکۆی هەولێری پزیشکی، وریا نەسرەدین. من وریا نەسرەدینم، تەمەنم 23 ساڵە، قوتابی قۆناغی پێنجەم لە کۆلێژی پزیشکی ددان لە زانکۆی هەولێری پزیشکی. ئەمڕۆ دڵخۆشیەکی زۆرمان هەیە کە گەیشتوین بەو قۆناغە و دەزانین قۆناغەکە هەستیارە بۆیە بە شێوەیەکی باشتر لە قۆناغەکانی ڕابردوو خۆمان ئامادە کردیە بەو هیواین لەو قۆناغەش سەرکەوین. هەروەها بەشداربووی چوارەم و کۆتا لە زانکۆی هەولێری پزیشکی، محەمەد نەهرۆ. من محەمەد نەهرۆ تەمەن 24 ساڵ قوتابی قۆناغی شەش لە کۆلێژی پزیشکی گشتی لە زانکۆی هەولێری پزیشکی. بە دڵنیاییەوە گەیشتنمان بۆ ئەم قۆناغە بەڵگەیە لەسەر ئاست بەرزیمان، زۆریش دڵمان خۆشە و قۆناغ بە قۆناغ متمانەمان بە خۆمان زیاتر بووە تا final و تا بەدەستهێنانی نازناو ناوەستین. وەک سەرپەرشتیاری تیمی زانکۆی هەولێری پزیشکی لە بەرنامەی ئەستێرەکانی زانکۆ، ئەمڕۆ زۆر خۆشحاڵم کە دەبینم قوتابیەکانم گەیشتنە قۆناغی پێش کۆتایی. هەرچەندە ئێمە نەمانتوانی لە ڕێگای خاڵەوە ڕاستەوخۆ بچینە final، بەڵام خۆشبەختانە ئەمڕۆ تیمەکەم زۆر باش خۆیان ئامادە کردووە و هیوادارم بتوانین وەکو ساڵی پار نازناوەکە بەدەست بهێنین. خۆشەویستان بەرنامەکەمان دەست پێ دەکات لە نێوان زانکۆی هەولێری پزیشکی و زانکۆی ئەمریکی عێراق سلێمانی خۆتان دەزانن بە پرسیارێک بەرنامەکە دەست پێ دەکات پرسیارێکی خێرا ئەو زانکۆی کە زوو دەستی نا بە button ەکە وەڵامەکەی ڕاست بوو مافیەوەی هەیە کەم category هەڵبژێرێت گەر وەڵامەکەی هەڵەبێ ئۆتۆماتیکی دەچینە زانکۆی بەرامبەر هەردوو زانکۆ ئامادەن پرسیارەکە دەڵێت کە من مردم وەتەن لاوانی تۆ خۆش. لەسەر کێلی گۆڕی کام سەرکردەی کورد نووسراوە؟ کە من مردم وەتەن لاوانی تۆ خۆش. لەسەر کێلی گۆڕی کام سەرکردەی کورد نووسراوە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. قازی محەمەد. قازی محەمەد. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە. سەرکردە قازی محەمەد نییە، وەڵامە ڕاستەکە دکتۆر سادق شەرەفکەندی. بەم شێوەیە ئۆتۆماتیکی دەچینە لای زانکۆی هەولێری پزیشکی. ئێوە مافی ئەوەتان هەیە یەکەم category هەڵبژێرن. فەرموون. تەندروستی. تەندروستی. تەندروستی A یاخود B؟ A. A. لە کاتی ترشبوونی شیردا کام لەم ترشانە دروست دەبێت؟ A. ترشی سرکیک B. ترشی بیوتریک C. ترشی لاکتیک D. ترشی تارتاریک 30 چرکەتان هەیە. لاکتیک. C ترشی لاکتیک. C ترشی لاکتیک. پزیشکەکان بۆمان ڕوون بکەنەوە بزانین بۆچی ترشی لاکتیکتان هەڵبژارد. شیر پێکهاتەی سەرەکیەکەی لاکتۆزە کاتێک لەگەڵ ئەسید یەک دەگری دەبتە lactic acid دروست دەبی ترشی لاکتیک ئەوە یعنی عملیەکە reaction ەکەی وانەوەی. بەس ترشی لاکتیکی تایە چی تری تایە؟ تەوەقع دەکەم ئەگەر ئیکەشی لەگەڵ بی بەڵام لاکتیکەکە number one ە ڕێژەی زۆرترین باشە بابزانین ترشی لاکتیک وەڵامێکی ڕاستە یاخود هەڵێ. زانکۆی هەولێری پزیشکی وەڵامەکەتان ڕاستە دە خاڵتان بەدەستهێنا ئێستا کۆی خاڵەکانتان دە خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ تەندروستی. تەندروستی. تەندروستی تەنها B ماوە کەواتە B. شیر سەرچاوەیەکی سەرەکیە بۆ پرۆتین. ئەو پرۆتینەی کە لە ناو شیردا هەیە کام لەمانەیە؟ A کازین B کریاتین C کۆلاجین D گلایکۆجین 30 چرکەتان هەیە. کریاتین نییە کۆلاجین نییە کۆلاجین پێستە. سەیرکە کایزینە دانی بۆ من ئەم چونکە لە پرۆتینی هین هەیە پرۆتینی سەپ supplement کایزین دە چرکەتان ماوە؟ کایزین وەڵام؟ نا وەڵام؟ A کایزین A کازین. A کازین. نا نا ئەو مشت و مڕمان بۆ باس کەن. پێشواز دەتوانێت؟ پێشواز بزانین بۆچی کازینتان هەڵبژارد. زۆر زانیاریم نییە بەڵام لە هەندێ supplement ی bodybuilding ە واست دەکەم کایزینی تایە لە شیرەوە دەرەهێنرێت. باشە با بزانین کازین وەڵامێکی ڕاستە یاخود هەڵێ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە دە خاڵتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان دە خاڵ. زانکۆی هەولێری پزیشکی چ category یەک هەڵدەبژێرن؟ زانست. زانست. لە زانست A یاخود B؟ A. A. ناوی کیمیایی baking powder کە وەک جێگرەوەی هەویری ترش یان خومرە بەکاردێت بۆ دروستکردنی کێک و نان کام لەمانەیە؟ A. کلۆریدی سۆدیۆم B. نیتراتی سۆدیۆم C. کاربۆناتی سۆدیۆم. دی بیکاربۆناتی سۆدیۆم سی چرکەتان. Sodium bicarbonate. دی دی ونیە؟ دی دی بایکاربۆنەیتی سۆدیۆم. دی بیکاربۆناتی سۆدیۆم. محەممەد کاتان زۆر مابوو زۆر خێرا وەڵامتان دایەوە چۆن؟ پرسیارێکی زانستی بیکاربۆناتی سۆدیۆم هەویرت شێلاوە نان دروستکەیتەوانە کەیک دروستکەی؟ هەر ناوە ناو بۆیە هاتووتە پێشمان و زانیتمان. یەعنیش حەقی بەسەرەوە نییە کە لە مەتبەخ بچیت چوو بێتی کێکێ دروستکەی. کڕیتمان لۆ ماڵیان شتە گچکەکەی ناو بۆنیشی زۆر خۆش بوو بۆنی زۆر خۆشە. Baking powder باشە بابزانین بیکاربۆناتی سۆدیۆم وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی هەولێری پزیشکی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 20 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ زانست. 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 چییە دوایان کەوتون؟ لە زانست تەنها B ماوە کەواتە B. بیری لێ نەکەینەوە. Supernova بریتییە لە کام یەک لەم تەنە ئاسمانیانە؟ A ئەستێرەی کلکدار B هەسارەی گەورە C ئەستێرەیەک لە سەرەمەرگدا D چاڵی ڕەش سی چرکەتانە. Supernova وەیە کە لە ئەخیری ژیانی دا ئەستێرەکە تەقێتەوە. ئەستێرەی کلکدار و ئەستێرەی گەورە نییە؟ ئەستێرە گەورە نییە، Supernova ئەستێرەیە. ئاخر ئەستێرەی گەورە بێ پێش ئەوەی تەقێتەوە نییە؟ وا دوای collapse ئەکاتەوە خۆی. نا. دە چرکەتان ماوە. وەڵام؟ C ئەستێرەیەک لە سەرەمەرگدا. C ئەستێرەیەک لە سەرەمەرگدا. کێ زیاتر یا تۆ زیاتر ئەم ڕات هەبوو وانە؟ بەڵێ Supernova خۆی ئەستێرێک کە لە ئەخیری ژیانیدا ئەتەقێتەوە پێڵێن supernova. باشە با بزانین ئەستێرەیەک لە سەرە مەرگدا وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 20 خاڵ. زانکۆی هەولێری پزیشکی چ category یەک هەڵدەبژێرن؟ وەرزش. وەرزش. لە وەرزش A یاخود B؟ B. B. وەرزشی نەتەوەیی وڵاتی ڕووسیا کامەیە؟ A باندی B سکی C مەلەوانی D زۆرانبازی سی چرکەتانە. مەلەوانی نییە ئەکید زۆرانبازی نییە ئەکید ئەوەی دەڕۆی ئەوە نییە باندیش باندیش ئەوەی کە دەفڕن لە بەینی چیاکە ئا بەس سکی چی هەڵبژێ بەدەستەکان فێڵە شتێ دا پرسیار. دە چرکەتان ماوە. باندی. زوو وەڵام. باندی وەڵام. وەڵام. B B B B سکی. B سکی. B سکی. باشە من گوێم لەوە بوو کە یەکێ وتی باندی لە نێوان باندی و سکیە قەرارم باندی و بەزەوان گوتار سێچان وتیان سکی. بەم فێڵەشی تێدایە ڕاستە مەعنای وشەکەی هەر وایە ئەوەی لەسە سەواڵەکەی دەڕۆن. کامەیە ئەوەی لە بینی لە شوێنێکی برنج خۆیان فڕەت دەن و لە بینی شاخەکان دەڕۆن ئاوا دوو باڵیان هەیە ئەو بێڵم باندی دڵنیای ئەوە sky dive ە Sky diving ەوە. باشە با بزانین سکی وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی هەولێری پزیشکی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست باندی کە جۆرێکە لە هۆکی ڕووسەکان لە ڕووسیا دەیکەن وە زۆر بەناوبانگە نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ تەکنەلۆجیا. تەکنەلۆجیا. A یاخود B؟ A. A. لە شاشەی LCD دا بە زۆری کام یەک لەم جۆرە کریستاڵانە بەکاردێت؟ A. Nematic crystal B. Simatic crystal C. Cholesteric crystal D. Twisted nematic crystals 30 چرکەتان هەیە. دە چرکەتان ماوە زوو وەڵامێکم مەنێ D Twisted Nematic Crystals. D Twisted Nematic Crystals. زانیاریتان هەبوو مەستان؟ زۆر نا بەس واستەکەم لە شوێنەکە ئەو وشەیەم بیستوە لەسەر ئەو. LCD کورتکراوەی چییە؟ Light نازانم diode. Liquid Crystal Display. بەڵێ. پێشەوەی بێین سەی شتێکمان کرد لەسەری بەس ئەوە نییە. ئەوە نەبوو. نا. شێوەیەکی یعنی تر لەسەر وتبووی. دڵمان خۆش LCD بوو. ئەو زانیاری سەیرمان کرد بە شێوەیەکی تر وەڵامەکەی وتبوو. ئێمە زۆر details ە ئەو کریستاڵانەی کە بەڵێ، لە ناو بەڵێ. بڵێن LCD ەکە ئەزانین کریستاڵەکان بە چ پێ وترێ blue شێوازێکە. crystals یعنی کریستاڵی شین. باشە باشە یاد بابزانین Twisted Nematic Crystals وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێناوە کۆی خاڵەکانتان 30 خاڵ. زانکۆی هەولێری پزیشکی چ category یەک هەڵدەبژێرن؟ بیرکاری. بیرکاری. لە بیرکاری A یاخود B؟ B. B. ڕێژەی زێڕین The Gold Ratio لە بیرکاریدا چەندە؟ A 2.718 B 1.618 C 1.414 D 3.145 30 چرکەتان هەیە. D 3.145. D 3.145. محەممەد کاتان زۆر مابوو بۆچی سێ یعنی دڵنیا بووی کەوا 3.145 ئەو ژمارە ناسراوە بە pi. 22 لەسەر حەفت. بەڵێ ئەو ژمارە هەر وەهایە. ئەو باشە ئەویان golden ە؟ شکمان هەر بۆ دەچی. باشە هیچ بزانین 3.145 وەڵامکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی هەولێری پزیشکی، بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە، وەڵامی ڕاست 1.618 پێی دەوترێ ڕێژەی زێڕین. تۆزێ پەلەتان کرد لە وەڵامدانەوە و بەو هۆیەوە نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ تەکنەلۆژیا. تەکنەلۆژیا. لە تەکنەلۆژیا تەنها B ماوە کەواتە B. لەرەلەری هەڵگری شەپۆلی کۆنترۆڵی تەلەڤیزیۆن لە کام مەودای لەرەلەردایە؟ A. Infrared B. 100 مێگاهێرتز C. 1 گێگاهێرتز D. 2 گێگاهێرتز 30 چرکەتان هەیە. کۆیە بێ ڕۆژێکی تر تەلەفزیۆن چونکە ئەگەر ڕووی لێ بێت. نا لەبەر ئەو شەی ئەو شەپۆلەی نابینین وار زۆرە بەڵام لە ناو کامێرا بینرێت. ئەمانەی تر. Infrared. Infrared. بیڵێ. دە چرکەتان ماوە. A infrared. A infrared. پێشواز بۆچی infrared تان هەڵبژارد؟ چونکە ئەو شتانی تر هیچی نییە و infrared یش ئەو شەپۆلی لەرەرەکە نابینرێت تەنها لە کامێرای موبایلەوە توانین بیبینیت. ئەو شەپۆلی کە بەکارێنە لە کۆنترۆڵی تەلەفیزۆندا infrared ە بۆی زانیاری بگەێنێ بە باشە ئەم لەرە لەرانە کام هێزی لە هەمووی زۆرترە؟ هەتا frequency هەتا frequency زیاتر بێت کە ئەو مێگاهێرتزوینانەیە ئەوە زیاد هێزی ینی ئەنرژی زیاترات وزەی زیاترەکەی زۆرترە. بەڵێ. کامیان لە هەمووی زۆرترە؟ دوو گێگا هێرتز. دوو گێگا. بەڵێ. باشە با بزانین infrared وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە و دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 40 خاڵ. زانکۆی هەولێری پزیشکی چ category یەک هەڵدەبژێرن؟ وەرزش. وەرزش. لە وەرزش تەنها A ماوە کەواتە A. لە وەرزشی تیروکەواندا کاتێک ناوبژیوان سێ جار لەسەر یەک فیکە لێ بدات ئاماژە بە کام لەمانە دەکات؟ A هێنانەوەی تیرەکان. B وەستان. C دەستپێکردن. D دانیشتن. 30 چرکەتان هەیە. A هێنانەوەی تیرەکانە. سێفیکە باوە ناکەم سێفیکە لێتە تیرەکان دەینەوە بە سەریعی دەڕ بە من A A A هێنانەوەی تیرەکان. A هێنانەوەی تیرەکان. دیسانەوە کاتان مابوو. بەڵام بۆچی هێنانەوەی تیرەکانتان هەڵبژارد؟ وڵی وەرزشەکەم دیتیەوە بەس زەبت دیقەتیۆم نەدایە بەس ئەوەندەی بزانم سێفی کەواتە و سێ تیرێکە داوێ نەفەرەکە دەستی دەینتەوە دەگەڕێتەوە جێ خۆی. بابزانین هێنانەوەی تیرەکان وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی هەولێری پزیشکی وەڵامەکەتان ڕاستە دە خاڵتان بەدەست هێنا و کۆی خاڵەکانتان 30 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ بیرکاری. بیرکاری. لە بیرکاری تەنها A ماوە کەواتە A. ئەگەر C یەکسان بێ بە سفر ئەوا وێنەی ڕاستەهێڵی AX کۆ BY کۆ C یەکسانە بە سفر. A تەریب دەبێت بە تەوەری X. B تەریب دەبێت بە تەوەری Y. C لاریەکەی یەکسانە بە سفر. D بە خاڵی بنەڕەتدا تێدەپەڕێت. 30 چرکەتان هەیە. لەبەر خاڵی سفر ئاڕوا چونکە تەریب نابێ بە y. تەریبیش نابێ بە x لارێک یەکسان نییە. وایە لارەکەی یەکسان نییە. نابێ کەواتە هەر دییە. خاڵی خاڵی بنەڕەتان تێپەڕبێت بەلەم بەکەن جارێک. ئەدی. دە چرکەتان ماوە. D بە خاڵی بنەڕەتیدا تێدەپەڕێت. تەواو. D بە خاڵی بنەڕەتیدا یاخود بە خاڵی بنەڕەتدا تێدەپەڕێت. بەڵێ. ئەبۆمان شەرح بکەن. ئەگەر C سفر بێ لەوەیە کەواتە y یەکسانە بێ بە a لەسەر b x. y یەکسانە بێ بە ناقس a لەسەر b x. ئێ okay. و ئەو ئەو a لەسەر ناقسەی لەسەر b ئەکاتە هینم لاری خەتەکە کە لارێکی سفر نابێ و کاتە سفر نابێ چونکە ئەکەوێتە سەر a و b یەوە. باشە یاد بابزانین بە خاڵی بنەڕەتدا تێ دەپەرێت وەڵامێکی بابزانین وەڵامێکی ڕاستە یاخود هەڵێ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 50 خاڵ. زانکۆی هەولێری پزیشکی چ category یەک هەڵدەبژێرن؟ مێژوو. مێژوو. لە مێژوو A یاخود B؟ A. A. لە ساڵی 2015 دا شوێنەوارناسانی فەرەنسی لە گردی کونارا شوێنەواری شارێکی 4000 ساڵەیان دۆزیەوە کە چەندین نووسینی بزماری تێدا بوو. ئەو شوێنەوارە دەکەوێتە کام لەم ناوچانە؟ A نزیک شەقڵاوە لە بناری چیای سەفین. B نزیک کۆیە لە بناری چیای هەیبەت سوڵتان. C نزیک سلێمانی لە بناری چیای بەرانان. D نزیک گوڵەخانە لە بناری چیای سوورێن. 30 چرکەتان هەیە. شەقڵاوە نییە کۆیە نییە ئەکید شەقڵاوە کۆیە نییە بەس بەرانان لامی کە دنرە چیای بەرانان قەدیمترە چونکە ئەو چانە دەروانە لێ بابلۆی وەکو قەدیمی بەس بە من نزیک گوڵەخانە لە بناری چیای سوورێن ئەوە D. D. دە چرکەتان ماوە. D. نزیک گوڵەخانە. B نزیک D نزیک گوڵەخانە لە بناری چیای سوورێن. زانیاریتان نەبوو؟ بیستبووتان؟ نەمان 20 بوو پرسیارەکە بەس پێمان وانە شەقڵاوە بێ چونکە ئەو گردە لەو شوێنە نییە. باشە ئەمە شەقڵاوە نییە. و کۆیەشمان. ئەی سلێمانی کۆیە؟ کۆیەشمان لابرد لە بەینی سلێمانی و گوڵەخانە تاکی نەبووی. چیای بەرانان بەخۆی زۆر زۆر کۆنە یانی ئەم شکم لێ هەبوو ڕاستی بەس ئەخیر. عەبدولکەریم تۆ باست دەکرد. بەڵێ. بۆچی سوور نەبووی لەسەر ڕاکەت؟ نازانم. ها؟ ڕاستی نازانم. ڕای زۆری نەبوو کە گوڵەخانە هەڵبژێرن؟ بەڵێ. باشە با بزانین نزیک گوڵەخانە لە بناری چیای سوورێن وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی هەولێری پزیشکی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست نزیک سلێمانی لە بناری چیای بەرانان نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ جوگرافیا. جوگرافیا. لە جوگرافیا A یاخود B؟ B. B؟ بەڵێ. با B بێ قەیچێکە. هێڵی کەمەرەی زەوی بە کام یەک لەم دەریاچانەی کیشوەری ئەفریقادا تێدەپەڕێت؟ A تانا B نایڤاشا C ڤیکتۆریا D چاد. 30 چرکەتان هەیە. ڤیکتۆریا زۆر لە باکوور لە باشوور زۆر زۆر سەرچاوەی نیل سەرچاوەی نیلە نزیک نییە. چاد شوێنی چاد لە ناوەڕاستی ئەفریقا نەبوو وا نازانم. بەس نازانم دەریاچەکە بەرەو ناوی چادەوە. چاد. تانا و نایڤاشان هیچ شتێک نییە. نایڤاشا شتەکەم لە هندستانە. لە خۆمەوە. دە چرکەتان ماوە. وەڵام؟ D چاد. D چاد. ڕێز بۆچی چادتان هەڵبژارد؟ ڕاست بێ زۆر دڵنیا نیم بەتایبەت لە A و B و وەکو جاری پێشومان لی نەکرد گومانمان لێیە بۆی هەڵبژێرین بۆیە چیش ئەزانین لە خوارەوەی زیاد لە خوارەوە لە باکوور لە باشوورە زۆر چونکە من سەیری نەخش ئاو هاکەمی تر لە خوارەوەی بێنم بۆیە لە خوارەوەیە. بابزانین چاد وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست ڤیکتۆریا نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی هەولێری پزیشکی چ کاتەگۆریەک هەڵدەبژێرن؟ جوگرافیا. جوگرافیا. وەک خۆتان ئەزانن لە جوگرافیا تەنها A ماوە کەواتە A. هەڕەمەکانی مایا دەکەونە کام لەم شوێنانەی خوارەوە؟ A میسر B ڕۆژهەڵاتی ئاسیا C ئوسترالیا D ئەمریکای باشوور 30 چرکەتان هەیە. D ئەمریکای باشوور. D ئەمریکای باشوور. 25 چرکەتان مابوو. خۆ یان دەیزانی یان نایزانی بەڕاستی کاتەکە زۆر ئیسیفادەی نییە. ئەشهەدو یا ئەیزانی یا نایزانی. بڵێ ها لە بیرمە و لە خەیاڵمە و لەسەر زمانمە و ئاوانە. محەممەد بۆچی ئەمریکای باشوور هەڵبژارد؟ هەڕەمەکانی مایا لە پیڕۆیە پێم وابی پیڕۆژ لە ئەمریکای باشوورە دوێ پێمان وایە ئەمریکای باشوور وەڵامە ڕاستەکەی. بەس لە پیرۆیە گواتیمالا. Even گواتیمالا ژوی ڕۆژهەڵاتی ئاسیا نییە ئوسترالیاش لە مێژ نیە حەزارەتی شتێ یعنی ئەوەی وەکو حەزارەت لێ دروست هەر ئەبەرجینەکانی تیا بوو ئەبەرجینەکان باشە با بزانین ئەمریکای باشوور وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی هەولێری پزیشکی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 40 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ کەتەگۆریەک هەڵدەبژێرن؟ مێژوو. مێژوو. لە مێژوو تەنها B ماوە کەواتە B. بەڵێ. لە گردی قلرخ لە نزیک سەی سادق لە دەشتی شارەزوور، شوێنەوارناسان بەڵگەی شوێنەواری تەونکردن و دروستکردنی جاجمیان دۆزیەوە، ئەو شوێنەوارە دەگەڕێتەوە بۆ کام لەم سەردەمانە؟ A لولوبیەکان 4000 ساڵ لەمەوبەر. B ساسانیەکان 1500 ساڵ لەمەوبەر. C سۆمەریەکان 4000 ساڵ لەمەوبەر. D میتانیەکان 3500 ساڵ لەمەوبەر. سی چرکەتان هەیە. شتێکی کوردەوەریە. دە چرکەتان ماوە؟ وەڵام؟ D میتانیەکان 3500 ساڵ لەمەوبەر. D میتانیەکان 3500 ساڵ لەمەوبەر. بەڵێ. بۆچی میتانیەکانتان هەڵبژارد؟ لە بینی B و D یا تۆزە شکمان هەبوو تەکی لە نێوان B و D یا شکتان هەبوو ساسانیەکان 1500 ساڵ لەمەوبەر لەگەڵ میتانیەکان 3500 ساڵ لەمەوبەر. شکیشمان لە A یشە بوو. یعنی شکتان لە هەمووی هەبوو. بەڵێ بەڵێ. بەس لە ساسانیەکان با لە ساسانیەکان لە ساسانیەکانی شکتان هەبوو لە بەس خۆی سۆمەریەکان. فەلسەفەیەکیش هەیە ئەڵێ گەر شکل لێ هەبێ ڕاستە ئێمە شکمان لە D ئێوە زۆرترین شکتان لە D. لە کامیان هەبوو D D. میتانیەکان 3500 ساڵ لەمەوبەر. ئەنجا بیرمان کرۆ کە ساسانیەکان 1500 ساڵ لەمەوبەر بێت تۆزە کاتەکەی نزیکترە ها. 1500 ساڵە پێ نزیکە نزیکترە لە چاو ئەوانی ترە. ئەڵێ بێ هەموو شتێ بە زۆر کۆن دروست کرابێ ژینا حساب نییە. دەزووی جاجم من بۆ جاجمەکە تۆزێ لە ساسانیەکان دڵنیا نەبووم دەزووی جاجم شتێکی زۆر سەرەتاییە یعنی ئەکرێ پێش 1500 ساڵ لەمەو پێش ئەگەر جلوبەرگ هەبوو بێت کەواتە ئاساییە جاجمیش هەبوو بێت کێشەکە ینی لەبەر ئەوە 3500 ساڵدان هەڵبژارد باشە 3500 ساڵ بووە جاجمیان دروست کردووە دوایی 1500 ساڵەوە پێشیش هەر جاجمەکە دروست کراوە پێشتر. حتمما ئەوەش وایە وەک وایە بڵێ چ مانگێ 28 ڕۆژی تایە هەموو مانگان تایەتی وانە بزب logic ەکە زۆر جوانە logic ەکەی ڕێز باشە وابزانین میتانیەکان 3500 ساڵ لەمەوبەر وەڵامێکی ڕاستە یاخود هەڵێ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی، بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە، وەڵامی ڕاست ساسانیەکان 1500 ساڵ لەمەوبەر نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی هەولێری پزیشکی لەو کەتەگۆریانەی کە ماون هونەر و ئەدەبیات کامیان هەڵدەبژێرن؟ هونەر. هونەر. هونەر A یاخود B؟ با A بی. A. A ڤیدیۆیەکە تەماشای ڤیدیۆکە بکەن دوای ئەوە پرسیارتان لێ دەکەین. پرسیارەکە دەڵێت ئەو دیمەنانە هی کام فیلمی کوردیە و دەرهێنەرەکەی کێیە؟ A پەڕینەوە لە غوبار شەوکەت ئەمین. B ڕەشەبای حوسێن حەسەن. C کچانی خۆر ئێڤا هوسون. D بێکەس کارزان قادر. 30 چرکەتان هەیە. ئەگەری زۆر D و B نییە کچانی خۆر زۆر زۆر بەناوبانگ. پەخشەوانی حەسەن حوسێن لە مێژە فیلم دەرنەکردووە. کچانی خۆر گوڵشوفتە فەراهی ڕۆڵەکەی دیتە باسی کارەساتی داعش و شەنگال دەکات. ئەکیدم تەواو. C کچانی خۆر ئیڤا هوسۆن. C کچانی خۆر ئێڤا هوسون. عەبدولکەریم مەروان زانیاریتان نەبوو؟ جێم لێ بۆ کچانی خۆر باس لە کارەساتی شەنگال و هاتنی داعش دەکا و ئەکتەری سەرەکیش وابزانم گوڵشفتەیە ئەکی دیمە و ئەکیدیشم لەوەی کە بێکەس ئەو فیلمە لە کوێ دروست کراوە لە شەنگالە یاخود لە ڕۆژاوایە لە کوێیە؟ ڕاستی مەعلوماتم نییە. لە شەنگالە چونکە ڤیدیۆیەکە باسی شێخ عادی کرد و رسمیەوەی شەنگالیشی لێ بوو لە ڤیدیۆیەکە وەمان دیت نازانم. باشە خۆ لەسەر داعش تەنها و فیلمە دروست کراوە یا فیلمی کەشە بووە؟ وڵی زۆر دروست کرا بەس کچانی خۆر زۆر زۆر بەناوبانگ بۆ ڕاستی فیلمەکە یعنی چەند لە چەند گوڵشیفتە دەوری چییە بینێ لەوێ؟ باوەڕەکەی فیلمەکەم نەدیتە فیلمەکەتان بەس مەعلوماتم لەسەر خینتەوە لە page ەکان وشتووە بەس دەزانم لە چەند ئەوەچی سینەمای چەند وڵاتێک عەرز کرا و دەنگدانەوەی باشە بوو و ئەوەندەی بەبیریشم بێ دەزانم دەرهێنەرەکە ئینگلیز بوو. باشە بابزانین کچانی خۆر ئێڤا هۆسون وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی هەولێری پزیشکی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە، وەڵامی ڕاست ڕەشەبا ی دەرهێنەر حوسێن حەسەن کە بە هەمان شێوە لەسەر داعش ئەدوێت ئەوی تر لە کۆبانێ دروست کراوە. بەداخەوە زانکۆی هەولێری پزیشکی نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی هونەر ئەدەبیات کامیان هەڵدەبژێرن؟ هونەر. هونەر. لە هونەر تەنها B ماوە ئەویش بە هەمان شێوە ڤیدیۆیەکەت جوان تەماشای کەن دوای ئەوە پرسیارتان لێ دەکەین. ئەو دیمەنانە هی کام فیلمی کوردییە و دەرهێنەرەکەی کێیە؟ A. ئاڵای بێ وڵات، بەهمەن قوبادی. B. هێڤی، یوکسەل یاڤوز. C. خانووی بێ سەقف، سۆلین یوسف. D. کەمیەی ئازادی، یوکسەل یاڤوز. 30 چرکەتان هەیە. پێشواز. دەکەم ئاڵای زۆر تیا پیشانیدا ئاڵای بێ وڵات نازانێ هینی شێخانی بێ سەخت لەبەر دە چرکەتان ماوە زوو وەڵامێکم بەنێ C خانووی بێ سەقف سۆلین یوسف. C خانووی بێ سەقف سۆلین یوسف. زانیاریتان نەبوو؟ بینی بوتانە فیلم؟ نەخێر. بۆ شکمان بۆ دوو شتە چوو لەبەرەوەی لە دیمەنەکانە ئاڵای زۆر تیا بوو یان ئاڵای بێوڵات یان لەبەرەوەی کەمپی ئاوارەکانی پیشانەیە خانی بێ سەقف وتمان لەوانەیە لەبەرەوە فلیمەکە لەوانێت ئەو ئەوە دەرخات لەو دیمەنەیە. هەر لەبەرەوەی کە ئەو دیمەنە و ئاڵایە جا بۆ نەگبەتی ئێمە یعنی بە ناشکری نەبێ فیلمەکە زۆربەی فیلمەکانمان لەسەر نەهامەتی و ماڵوێرانی و شەڕ و کوشتار و خاک داگیرکردن و بە تایبەتی فلیمەکانی بەمەنی قوبادی زۆربەی کات لەسەر شتانێ. باشە بابزانین خانووی بێسەقف سۆلین یوسف وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست ئاڵای بێ وڵات بەهمەن قوبادی و دەنگی گۆرانی بێژەکە هەر هونەرمەند دەرهێنەر بەهمەن قوبادیە نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی هەولێری پزیشکی تەنها یەک کەتەگۆری ماوە ئەدەبیات بە ناچاری ئەدەبیات. ئەدەبیات. لە ئەدەبیات A و B هەیە کامیان هەڵەبژێرن؟ B. B. کام لەم خەڵاتانە خەڵاتی ئەدەبی نییە؟ A. ئەدگار ئالێن پۆ B. ئانتۆن C. ئابێل D. داگێر 30 چرکەتان هەیە. نعم بس درێ D ئەمە لە خۆم ڕێی من دیار دەکەی. بڕۆن D. دە چرکەتان ماوە؟ D وەڵام؟ D دەگێر. D دەگێر. زانیاریتان نەبوو دکتۆرەکان؟ نەخێر نەمام. By chance. By chance. ئەدگار ئالێن پۆ دەناسن؟ شاعرێکی ئەمریکیە. باش. خەڵاتێک هەیە لەسەر ناوی ئەو شاعرە ئەدگار ئالێن پۆ. کەواتە ئەدەبیە وانە ئەو؟ دەگەر زانیاریتان نییە؟ زۆر لە ئەدەبیات دوورین. ئێستا من گەر زانیارەکان بەم زانم ئەویش زانن لەگەڵ وەڵامەکەتان ڕاست بێ یاخود هەڵێ با ئێمە بوەسین و بزانین وەڵامەکەتان دەگەیە وەڵامێکی ڕاستە یاخود هەڵە. زانکۆی هەولێری پزیشکی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست ئەبێڵ کە خەڵاتێکی بیرکاریە کە پاشای نەرویج دەیداتە باشترین بیرکاری زانەکان. زانکۆی هەولێری پزیشکی بەداخەوە نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی تەنها یەک category ماوە قسە بکەم. ئەدەبیات کەواتە ئەدەبیات ولا ئەدەبیاتیشە تەنها A ماوە کەواتە A. ڕۆمانی هەنار و فریشتەی مردن بەرهەمی کام نووسەری کوردە؟ A عەتا محەممەد B عەتا نهایی C یاشار کەمال D بەختیار عەلی 30 چرکەتان هەیە. C یەشار کەمال. C یەشار کەمال. یاد کاتان زۆر مابوو زانیاریتان نەبوو؟ ڕێز زۆر دڵنیا بووم جارەش وەکو زانی دیکتاتۆر. ڕێز ئەڵێ؟ کەس بۆی نییە قسە لە قسەی ڕێزاگە. ڕێز ئەترسم. وەڵا ئەترسم ئەم جارەش بڵێ یەشار کەمال براژێ بوو فوتبۆڵزانێکی باش بوو. ئەزانین کە دی نییە؟ ئەزانین کە دی نییە ڕاست دەگات. خۆی بەختیار عەلی فریشتەکە و هەنارەکەشی هەر هەیە بەڵام بە هەردووکیان بەیەکەوە نییە هێشتا ماوەتی کوێ کاتەوە. بەس پرسیاری پێشوو تۆزە گومانمان هەبوو ئەم پرسیار ئێستا تۆ لەم پرسیارە نەمویست گومانەکە تۆ لەم پرسیارین باسی ئەم پرسیارم بوو کە بۆچی یەشار کەمالتان هەڵبژارد بزەبت لە بین یەشار کەمال لەگەڵ ئەوانی ترە تۆزە گومانم هەبوو ئەمزانی بەختیار عەلی. خەڵکی کوێیە یەشار کەمال؟ تورکیا. کوردە بەڵێ. باکووری کوردستان. بەڵێ. ئێ. بۆ یەکێ لە ڕۆمان عەتاکان عەتا محەممەد عەتا نەهایی ئەوان خەڵکی شوێن؟ زۆر دڵنیانی وابزانم عەتا محەممەد کەمێ کۆنترە و بە خەڵکی لای خۆمانیشە باشوورە. عەتا محەممەد ئێ؟ عەتا نەهایی دڵنیا نیم بە ڕاست. لە خەڵکی ڕۆژهەڵاتە. ڕۆژهەڵاتە هەر بە ناوەکەش یا دیارە. نەهایەکە دیارە. ئەی بەختیار عەلی ئەوە خەڵکی شارەکەی ئێوە. بەڵێ سلێمانی. باشە با بزانین هەنار و فریشتەی مردن بەرهەمی یەشار کەمالە وەڵامەکەتان ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست عەتا محەممەد نەتانتوانی کۆتا دە خاڵ بەدەست بێنن. بەڕێزان و خۆشەویستان قۆناغی یەکەمی ئەم بەرنامەیە category ەکان کۆتایی هات لە نێوان هەردوو زانکۆی هەولێری پزیشکی و زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ئەمەوێ خاڵەکانتان بۆ بخوێنمەوە. زانکۆی هەولێری پزیشکی 40 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی 50 خاڵ. ئێوە دەزانن و بینەرانی خۆشەویستیش دەزانن کە قۆناغێکی تر ماوە ڕووبەڕووبوونەوەی تاکەسی ئەو خاڵانە ئەکرێت گۆڕانکاری بەسەردا بێت. بەرێزانم. لەگەڵمانا بمێننەوە پاش کەمێکی تر دێینەوە لاتان. لە پرسیاری یەکەمدا ئەمە category تەندروستیمان هەڵبژارد لەبەرەوەی بواری خۆمانە. پرسیارەکەمان لۆ هات بەو شێوەی خوارەوە بوو لە کاتی ترشبوونی شیردا کام یەک لەمانە دروست دەبی؟ دیارە پێکهاتەی سەرەکی شیر بریتە لە لاکتۆس بۆیە کاتێک دەگۆڕێ بۆ ترشی لاکتیک دروست دەکا بۆ ترشی لاکتیکمان هەڵبژارد و خۆشبەختانە وەڵامەکەشمان ڕاست دەرچوو. category زانستمان هەڵبژارد کە پرسیارەکە بەو شێوە بوو ناوی کیمیایی baking powder کە لە وەکو جێگرەوەی خومرە یاخود ترشی لە نان و کێکدا بەکاردێتن چییە و هەموومان ئەکیدوونە وەڵامەکەی کە sodium bicarbonate وەڵامە ڕاستەکەیە خۆشبەختانەش وەڵامەکەمان ڕاست بوو. لە category وەرزش ئەو پرسیارەمان بۆ هاتەوە کە دەیگوت وەرزشی نەتەوەی وڵاتی ڕووسیا چییە؟ دیارە گومان لەسەر وەڵامەکان دروست بوو. عەبدولکەریم وەڵامی باندی هەڵبژارد، بەڵام ئێمە چونکە گومانمان لەسەر سکی بوو سکیمان هەڵبژارد، بەڵام بەداخەوە وەڵامەکەمان ڕاست نەبوو. کاتێک category بیرکاریمان هەڵبژارد، پرسیارێکمان ئاراستە کرا کە داوای The Golden Ratio دەکرد، ئێمەش نەمان بیستبوو ئەم ratio ە چییە. لە ڕاستیدا 3.145 مان هەڵبژارد، بەڵام وەڵامە ڕاستەکە 1.618 بوو. ئێمە category جوگرافیامان هەڵبژارد چونکە لەو category یە باشین. پرسیارێکی کە بۆمان هاتەوە ئەڵێ ئایا کام لەم دەریاچانە لە کیشوەری ئەفریقای باشوور هێڵی کەمەری پێیاندا دەڕوات؟ ئەو وڵامەی کە ئێمە گومانمان لێی هەبوو ڤیکتۆریا بوو، بەڵام وڵامی چادیشمان بینی، چاد کەمێ نزیکتر بوو لەوە کە ئێمە guess مان ئەگریا بۆیە چوین. ڤیکتۆریامان هەڵنەبژارد و چادمان هەڵبژارد بۆیە وڵامەکەمان هەڵە بوو. لە category تەندروستیدا پرسیارێکمان هەڵبژارد، پرسیارەکە ئەوە بوو کە ئایا شیر سەرچاوەی سەرەکی کام لەم پرۆتینانەیە؟ هەر لە سەرەتاوە من شکم بۆ ئەوە چوو چونکە چەند جار خۆم لە تەواوکەرە خۆراکەکاندا بینیومە کە casein لە شیرەوە وەردەگیرێت، وارە وەڵامەشمان هەڵبژارد و بە خۆشحاڵی وەڵامەکەمان ڕاست دەرچوو. ئێمە لە یەکێ لە category ەکانی ترا ئەدەبیاتمان هەڵبژارد و پرسیارەکە ئەوە بوو کە ڕۆمانی هەنار و فریشتەی مردن هی چ نووسەرێکە و ئێمە یەشار کەمالمان هەڵبژارد تۆزە پەلەمان کرد لە هەڵبژاردنی وەڵامەکەیە بەڵام خۆی جوابەکە عەتا محەمەد بوو. ئێمە category زانستمان هەڵبژارد و پرسیارەکەی بۆمان هات ئەوە بوو کە supernova بریتیە لە کام لەم تەنە ئاسمانیانە و پێشەوەی وەڵامەکان دەرکەوێت ئێمە ئەمانزانی کە supernova لە کاتێکا ڕۆیە کە تەقینەوەی ئەستێرەیەکە لە کاتی مردنیا و لەبەرەوە ئەو وەڵامەمان هەڵبژارد و بە خۆشحاڵیەوە ڕاست دەرچوو. خۆشەویستان دووبارە سڵاو هاتینەوە لاتان هاتینە کۆتا قۆناغ قۆناغی ڕووبەڕووبوونەوەی تاکەسی لە نێوان زانکۆی هەولێری پزیشکی و زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەڕێزان پێشەوەی ئەم قۆناغە دەست پێ بکەین ئەمەوێ خاڵەکانتان بەبیر بێنمەوە زانکۆی هەولێری پزیشکی 40 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی 50 خاڵ. وەک پێشتریش وتم ئەم خاڵانە دەکرێت گۆڕانکاری بەسەرا بێت لەم قۆناغە. خۆتان دەزانن ئەم فلیمەکەتان بینیوە ئەم فیلمەتان بینیوە لە هەر زانکۆی دوو قوتابیەتە لای من بۆ هەر دوو قوتابیەک پێنج پرسیار و هەر پرسیارەی پێنج خاڵی لەسرە لە زانکۆی هەولێری پزیشکی مەڕوان قاسم مەڕوان بەخێراتی لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی یاد ڕزگار. یاد تۆش بەخێر بێی ڕۆحی وەرزشی تایە یاد تەوقە ئەکا و ئێمە بۆ پێشبڕکێیەکی هاوڕێیان ناتین بۆ ڕقان ناتین وێرە ئەی ئافەرم پێنج پرسیار هەر پرسیاری پێنج خاڵی لەسەرە پرسیاری یەکەم، پرسیارەکە دەڵێت. شۆڕشی دەرسیم بە ڕێبەرایەتی کێ ئەنجامدرا؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. قاسملۆ. قاسملۆ. هەڵەیە. مەڕوانەزانی؟ شێخ عوبەیدوڵڵای نەهری. شێخ عوبەیدوڵڵای نەهری. ئەویش هەڵەیە. وەڵامە ڕاستەکە سەید ڕەزا. شۆڕشی دێرسیم بە ڕێبەرایەتی سەید ڕەزا ئەنجام درا. نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. دووەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت بنکەی سەرەکی فیفا لە کام شارە؟ زانکۆی هەولێری پزیشکی. جنێف. جنێف. مەڕوان هەڵەیە یا دەزانی؟ بنکەی سەرەکی فیفا هەستەکەم لە ئیسپانیا بێ با بڵێ مەدرید. مەدرید ئیسپانیا. ئەویش هەڵەیە وەڵامە ڕاستەکە زوریخ لە سویسرا. نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. سێهەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت کام خزمەتگوزاری ئیمەیڵ هی کۆمپانیای مایکرۆسۆفتە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. MSN. چی؟ MSN. MSN؟ بەڵێ. MSN. هەڵەیە مەڕوانەزانی؟ جیمەیڵ. Gmail. ئەویش هەڵەیە وەڵامە ڕاستەکە Hotmail. دیسان نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. چوارەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت یەکەی دراوی وڵاتی ئیسرائیل زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. ڕوپیە. ڕوپیە. هەڵەیە یەکەی دراوی وڵاتی ئیسرائیل چییە؟ مەڕوانەزانی؟ دینار. دینار. ئەویش هەڵەیە وەڵامە ڕاستەکە شیکڵ. یەکەی دراوی وڵاتی ئیسرائیلە نەتانتوانی و پێنج خاڵش بەدەست بێن. کۆتا پێنج خاڵ کۆتا پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت، ئەو رێگا بازرگانیەی کە چین بە ئەوروپا دەگەیەنێت. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. ناوی ڕێگای Silk Road بووە. ڕێگای حەریری. ڕێگای حەریری. زۆر ڕاستە ئەو ڕێگایە بازرگانیەی کە چین بە ئەوروپا دەگەیەنێت چی پێ دەگوترێت؟ ڕێگای ئاوریشم یاخود حەریر یا توانیت ئەو پێنج خاڵە بەدەست بێنی بۆ زانکۆکە زۆر زۆر سپاستانەکەین. ئەتوان بچنەوە شوێنەکانی خۆتان دەستان خۆش بێ. لە زانکۆی هەولێری پزیشکی عەبدولکەریم سۆفی. عەبدولکەریم بەخێربێی. لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ڕێز لەتیف. ڕێز تۆش بەخێربێی. چەپڵەشی بۆ خۆت لێیە حتمما خۆت تەشجیع کرد. حتمما. عەبدولکەریم تۆ چەپڵە بۆ لێ نەهاتووە ڕێک؟ ناوەڵا ببورە کێشە نیە دوای بردنەوەکە سترێسیە ها تۆ سترێسە بێ پیاوشتی بیرەچێ. باشە بە هەمان شێوە پێنج پرسیار بۆ ئێوە و هەر پرسیاری پێنج خاڵی لەسەرە و ئامادە بن. پرسیار یەکەم دەڵێت. پایتەختی یەکێتی ئەوروپا چ شارێک؟ زانکۆی هەولێری پزیشکی. جنێف سویسرا. جنێف سویسرا. هەڵەیە ڕێزە زانی؟ دڵنیانیم وەڵا بەڵام بە پاریس بێت. پاریس. ئەویش هەڵەیە. وڵات پایتەختی یەکێتی ئەوروپا چ شارێکە؟ وەڵامە ڕاستەکە بروکسل لە بەلجیکا. حتمما وایە. وانە نەتانتوانی پێنج خاڵە بەدەست بێنن. دووەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت کام توخم لە گشت ئەسیدێکدا بوونی هەیە؟ زانکۆی هەولێری پزیشکی. هایدرۆجین. هایدرۆجین. عەبدولکەریم زۆر ڕاستە. و دەستخۆشیکیش بووە و لە ڕێزەوە توانی پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. سترێس مەبە. تۆش هەروە. و نا تەشجیع دەکا لە سترێس مەبە. ڕۆحێکی ڕیازی زۆر جوانی هەیە ڕێز. دڵی خۆی دەبێت. باشە سێم پرسیار بۆ ئێوە بە پرسیارەکە بخوێنمەوە مەستە. سێم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت نەخۆشی هیپاتایت کار لە کام ئەندامی لەش دەکات؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. گەدە. گەدە. هەڵەیە. جگەر. عەبدولکەریم جگەر. زۆر ڕاستە عەبدولکەریم ئیشی خۆیەتی جگەر توانیت پێنج خاڵ بەدەست بێنیت ها ڕێز حتمما وایە. وانە؟ وانە؟ ئیشی خۆیەتی. هەر نەیزانیایە عەیب بوو. زۆر باشە چوارم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت ڕێبەری ڤێتنامیەکان لە کاتی شەڕ لەگەڵ ئەمریکادا کێ بوو؟ ڕێبەری ڤێتنامیەکان لە کاتی شەڕ لەگەڵ ئەمریکادا کێ بوو؟ ینی سەرۆکەکەیان. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. ماوزیتۆن هی چایناش بوو ڕەنگە هی ئەوێش بووبێت. ماوتسیتۆن هی چاینا بوو ڕەنگە هی ئەوێش هی بووبێت. چاینا بوو. نا، ڕەنگ هی ئەوێ نەبوو. وەڵامەکەت هەڵەیە. عەبدولکەریم زانیاری وەیە؟ وەڵاهی هەر چانگلی ناوچوو ئەم جێلێ بە نازانم. چانگلی. وەڵامە ڕاستەکە هۆشی مین. کەستان نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. پێنجەم پرسیار بۆ ئێوە، کۆتا پرسیار و پرسیارەکە دەڵێت. نەخشەی کام وڵات شێوازی پوتی هەیە؟ زانکۆی هەولێری پزیشکی. کام وڵات؟ بەریتانیا. بەریتانیا. هەڵەیە. ڕێز ئەزانی؟ ئیتاڵیا. ئیتالیا. زۆر دڵنیاش نەبووی ڕێز. نەخشەکەم لە بەرچاو بوو بەڵام ئیتر شێوازی پوت عەبدولکەریم تێگەیشتی پرسیارەکە؟ بەڵێ تێگەیشتم. شێوازی پوت. پوت بەڵێ. ئیتالیا وەڵامە ڕاستەکەیە ڕێز توانی دەو پێنج خاڵە بەدەست بێنی زۆر سوپاسی هەردووکتان ئەکەم ئەتوانن بچنەوە شوێنەکانی خۆتان. لە زانکۆی هەولێری پزیشکی وریا نەسرەدین. وریا بەخێربێیت. لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی مەستان ڕاستی. مەستان تۆش بەخێربێیت. پێنج پرسیار هەر پرسیارەی پێنج خاڵی لەسەرە. پرسیاری یەکەم بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت. ناوی برادەری ئەنتۆنیۆی بازرگان لە چیرۆکی بازرگانی ڤینیسیای ویلیەم شکسپیر کێ بوو؟ ناوی برادەری ئەنتۆنی بازرگان لە چیرۆکی بازرگانی ڤینیسیا ویلیام شکسپیر چی بوو؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. ئەلکساندەر بەڵام تاکی چی؟ ئەلکساندەر ئەلکساندەر هەڵەیە وریازانی کیلۆپاترا کیلیۆپاترا هەڵەیە کەستان نەتانزانی وەڵامە ڕاستەکە بەسانیۆ نەتانتوانی و پێنج خاڵە بەدەست بێنن کە ناوی برادەرەکەی ئەنتۆنیۆی بازرگان. دووەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت هەردوو وڵاتی پاکستان و هندستان لەسەر کام ناوچە ناکۆکیان هەیە؟ زانکۆی هەولێری پزیشکی. کشمیر. کشمیر. زۆر ڕاستە وریا توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. سێم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت کام وڵات بە داهێنەری خواردنەوەی چا دادەنرێت؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. چاینا. چاینا. زۆر ڕاستە مەستان چین یاخود چاینا و پێنج خاڵت بەدەست هێنا بۆ زانکۆکەت. چوارەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت IQ کە بۆ زانینی ڕێژەی زیرەکی مێشک زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. Intelligence Quotient دەگەر ماناکەی بێ. Intelligence Quotient. مەستان پەلەت کرد بەڵام وەڵامەکە و ڕاستە پرسیارەکە وا دەڵێت IQ کە بۆ زانیاری ڕێژەی زیرەکی مێشک بەکاردێت کورتکراوەی چییە؟ Intelligence Quotient توانی پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. پێنجە پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت کام ئامێر وزەی دەنگ دەگۆڕێت بۆ وزەی کارەبایی؟ زانکۆی هەولێری پزیشکی. مایکرۆفۆن. مایکرۆفۆن. وریا زۆر ڕاستە مایکرۆفۆن ئەمەی کە ئێمە پێمانە وزەی دەنگ دەگۆڕێت بۆ وزەیەکی کارەبایی توانی پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت زۆر سوپاسی هەردووتانەکەم بچنەوە شوێنەکانی خۆتان. و کۆتا دوو بەشدار بوو لە زانکۆی هەولێری پزیشکی محەممەد نەهرۆ. محەممەد بەخێراتی. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی پێشواز عوسمان. پێشواز خۆش بەخێربێیت. ئەم جارە محەممەد لە زانکۆی هەولێری پزیشکیەوە دەستیهێنا و ڕۆحە ریازەکەی ئەم ڕۆحە وەرزشەکەی محەممەد زۆرتر بوو. کۆتا پێنج پرسیارە لەبەرەوە وریابن. پرسیاری یەکەم بۆ ئێوە پرسیارەکە دەڵێت. یەکەی پێوانی بواری موگناتیسی چییە؟ زانکۆی هەولێری پزیشکی. زوو خەریکە کاتە نامێنێ. یەکەی پێوانی بواری موگناتیسی چییە؟ پێشوا سەزانی؟ پێشواز زانیاری نییە. وەڵامە ڕاستەکە تێسلا. نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. دووەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت چیرۆکی ئۆلیڤەر تویست هی کام نووسەری زانکۆی هەولێری پزیشکی؟ شکسپیر. شکسپیر. هەڵەیە چیرۆکی ئۆلیڤەر تویستی هی کام نووسەری کلاسیکی ئینگلیزییە پێشوازەزانی؟ نازانم پێشواز زانیاری چارلز دیکنس ئافەرم وەڵامە ڕاستەکە چارلز دیکنز نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن لەو کاتە نەهاتەوە قەیناکە پرسیاری تر ماوە سێهەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت. میوزیکی سروودی دەنگێ کوردستانا رندم کە بۆ ڕۆڵی پێشمەرگە. زانکۆی هەولێری پزیشکی. شڤان پەروەر. شڤان پەروەر. پەلەت کرد. پرسیارەکە دەڵێ میوزیکی سروودی میوزیکی سروودی دەنگی کوردستانا رندم. کە بۆ ڕۆڵی پێشمەرگە لە خەبات و لە خەبات نووسراوە هی کام هونەرمەندی گەورەی کوردە؟ چیرۆکی میوزیکی دەنگی کوردستانا رندم کە بۆ ڕۆڵی پێشمەرگە لە خەبات نووسراوە هی کام هونەرمەندی گەورەی کوردە؟ پێشواز. ئەمەش نازانم. پێشواز زانیاری نییە. بەداخەوە کەستان نەتانزانی وەڵامە ڕاستەکە دڵشاد سەعید. یەکێکە لە سرودە هەرە بەناوبانگەکان هی هونەرمەندی هەرە بەناوبانگ دڵشاد سەعیدە. چوارەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت لە کام پلەی سەدیدا چڕی ئاو زۆرترینە؟ زانکۆی هەولێری پزیشکی. سفر. سفر. محەممەد هەڵەیە پێشواز دەزانی؟ سێ پلەی سەدی. سێ پلەی سەدی. ئەویش هەڵەیە نە سفرە نە سێ یەک تۆ زیاترە چوار پلەی سەدی. چڕی ئاو زۆرترینە نەتاتوانێ پێنج خاڵە بەدەست بێنن. پێنجەم پرسیار بۆ ئێوە و کۆتا پرسیارەوە پرسیارەکە دەڵێت کەتیبەی بێستون لە کام شاری ڕۆژهەڵاتی کوردستاندایە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. سنە. سنە. هەڵەیە محەممەد دەزانی؟ کرماشان. کرماشان. زۆر ڕاستە محەممەد. توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکە زۆر سوپاسی هەردووکتانەکان بچنە شوێنەکانی خۆتان. بەڕێزان و خۆشەویستان پێشبڕکێکەی نێوان زانکۆی هەولێری پزیشکی و زانکۆی ئەمریکی عێراق سلێمانی لێرەدا کۆتایی هات ئەمەوێ خاڵەکانتان بۆ بکەنەوە. زانکۆی هەولێری پزیشکی 65 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی 70 خاڵ. بەداخەوە زانکۆی هەولێری پزیشکی بەجێمان دێڵن لێرەدا ئێوە شەوتێکی زۆر زۆرتان بڕی من دەستخۆشیتان لەکەم و توانیتان بێنە شوێنێکی زۆر زۆر باش کە تەنها سێ زانکۆ ماوە ئێوە یەکێک بوون لەو زانکۆیانە من زۆر زۆر سپاستان ئەکەم کە بەشدار بوون لەگەڵ ئێمە هیوادارم لە ژیانتانە سەرکەوتوو بن لە خوێندەکەتانە سەرکەوتوو بن و ئیشاڵا ساڵی داهاتووتان بینینەوە. و دووبارە زۆر زۆر سوپاستان ئەکەم چەپڵەیەک بۆ هەولێری پزیشکی. دەستان خۆش بێ دەستان خۆش بێ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ئێوە لە خەڵاتە مەزنەکە نیوەیتان مسۆگەر کردووە تەنها ئێوە ماونەتەوە و زانکۆی لوبنانی فەرەنسی چاوەڕوانی ئێوەیە لە final. ئێوە ئێستا ئاواش بڕۆن 10000 دلار ڕەخەنە گیرفانتان یەکی 2500 دلار بەڵام بەوە ڕازیە بن ئەویان دەمێنێتەوە سەر بەرنمەی داهاتوو من دەستخۆشیتان لەکەم و هیوادارم لە هەوڵ و کۆشکانتانە بەردەوام بن ئینشاڵا سەرەکەون بەڕێزان و خۆشەویستان زۆر زۆر سوپاسی ئێوەشەکەین کە لەگەڵمانا بوون تا ئێستا. وەک دەزانن تەنها بەرنامەیەک ماوە ئەویش final ەکەیە لە نێوان زانکۆی ئەمریکی عێراق سلێمانی و زانکۆی لوبنانی فەرەنسی ئەمریکی فەرەنسی بابزانین کامیان دەبنە خاوەنی خەڵاتە گەورەکە تا ئەو بەرنمەیە من لێرەدا بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ و کاتێکی خۆش. زۆر زۆر دڵخۆشم یعنی قەناعەت ناکەی چەندە دڵخۆشم نازانم چۆن دەرێوەڕم دڵخۆشیەکی وا نازانم چۆن دەربڕم بە جدی هەر کەسێکی تر بوایە لە جێی من بڕوا ناکەم بیزانیایە چۆن ئەم دڵخۆشیە دەربڕێ لە سەرەتای بەرنامەکەەوە منەوەم وت کەم چێژا بەمەوە بۆ ماڵەوە لای ئەو باوە بەڵام بۆ خەریکە هەوەشەکەم بەرنامەی final ە گەشتە final بەڵام نییە خۆم زۆر زۆر باش حازرەکەم بۆ final لەگەڵ تیمەکەمە کارێکی واکەین لە final یش چێژەکە بەرینەوە دووبارە. گەشتوینەتە final بە تەئکیدی دڵمان خۆشە هەوڵێکی زۆر زۆرمان ناوە لەگەڵ هاوڕێکانما ئیشەڵا بۆ final هەوڵێکی زۆر زۆر زیاتریش ئەدەین بۆ ئەوەی final یش بەرینەوە و نازناوی ئەستێرەکانی زانکۆ بەدەست بێنین. ئێمە ئێستا براوەین لەم قۆناغەشدا و چوینەتە قۆناغی final ەوە و بەڕاستی زۆر شانازیەکەم بە هاوڕێکانیشمەوە کە بە هەوڵێکی زۆر گەشتوینەتە ئەم قۆناغە و بە تاکی دەبێ هەوڵی زیاتر بین بۆ final ە بەرەوەی زانکۆی بەرامبەریشمان ئاستێکی زۆر باشیان هەیە و ئیشەڵا سەرکەوتوو بین هەوڵی خۆمانی. ئێمە قۆناغی پێش کۆتاییمان بردەوە و زۆر زۆر خۆشحاڵم کە توانیمان ئەم سەرکەوتنە بەدەست بێنین، بەڵام بیرمان نەچێ ئەمە نیوەی ئامانجەکەیە، ئامانجی کۆتایی final ە کە ئیشەڵا سەرکەوتوو بین لەو قۆناغەشدا. بێگومان هەستێکی زۆر زۆر خۆشمان هەیە، ئێمە سەرکەوتین بۆ کۆتا قۆناغی بەرنامەکە، ئێمە هەر لە سەرەتاوە ئامانجمان final بوو، بێگومان ڕکەبەرایەتیەکە ئاسان نابێت سەخت دەبێت بەڵام ئێمەش بەقەد ئەو سەختین و هەوڵی خۆمانەین و بە هیوایەوەین سەرکەوین. بەڕاستی ئەوڕۆ هەستێکی زۆر ناخۆشم هەیە پێچەوانەی بەرنامەکانی ڕابردوو لەبەرئەوەی ئەوڕۆ نەمانتوانی سەرکەوین لە بۆ قۆناغی یاری کۆتایی کە بەڕاستی ئەوە target و هەدەفی مە بوو بەڵام پیپ گواردیۆلای ڕاهێنەری مانچستەر سیتی دەڵێت گەیشتن بە سەرکەوتن ئاسانە بەڵام مانەوە لە سەرکەوتن قورسە هاوڕێیانمان پار ساڵ گەیشتنە سەرکەوتن بەڵام ئێمە نەمانتوانی ئەو ساڵ لە هەمان سەرکەوتن ببینینەوە بەڵام ئەوەی جێی خۆشببختیە ئەوەیە کە چەند خەڵکێکی نوێمان ناسی شارەزا بووین بە چەند زانیاریەکی نوێتر و ئینشاءاللە لە ساڵانی داهاتوو هاوڕێیانمان لە زانکۆکەمان نوێنەرایەتیی باشتری زانکۆکە دەکەن و دەتوانن دووبارە خەڵاتەکە بەدەست بێننەوە. ڕاستی ئەو ڕاستەکی زۆر ناخۆشم هەیە کە هەتا قۆناغ هاتین و نەمانتوانی سەرکەوین لەو final کە ئەوە ئامانجمان بوو چونکە ساڵی ڕابردووش هەر کۆلێژەکەمان گەیشت بە final و نازناوەکەی بەدەستێنابوو بەڵام لەگەڵ ئەوەش چەند مەعلوماتێکی زیاترمان وەگرت و شارەزا بوون بە کۆمەڵێک زانیاری کە پێشتر نەماندەزانی. هیوادارم لە ساڵانی دابێ ئەو قوتابیانەی کە لە جێمە بەشداری دەکەن و بگەنە final و دووبارە نازناوەکە بۆ کۆلێژەکەمان بەدەست بێنن. بەڕاستی هەستێکی یەجگار ناخۆشم هەیە کە لەو قۆناغەدا بە جیاوازیەکی کەم سەرنەکەوتین بۆ قۆناغی final، بەڵام ئەوەی دڵخۆشمان دەکا ئەوەیە کە ئێمە لەو بەرنامەیە چەندەها هاوڕێمان ناسی و زانیارەکانمان زۆر زیاتر بوون وەک لەوەی لە پێشتر هەمان بوون. لە ڕاستیدا زۆر دڵگرانین بە دۆڕاندنەکەی ئەمڕۆ بە جیاوازی تەنها پێنج خاڵ، بەڵام نابێت لەبیر بکەین ئەم بەرنامەیە دەبێتە هۆی ئەوەی هاوڕێی هەمیشەیی دروست بکەین و زانیاریەکانمان پتەوتر بکەین و دووبارە هیوای سەرکەوتن بۆ تیمی بەرامبەر دەخوازم لە final. وەک تیمی زانکۆی هەولێری پزیشکی کە بەشداریمان کردبوو لە بەرنامەی ئەستێرەکانی زانکۆ، سەرەتا توانیمان سێ قۆناغ زۆر سەرکەوتوانە ببڕین، بەڵام لە قۆناغی چوارەمدا ڕووبەڕووی تیمی بەرامبەر بووینەوە بە جیاوازی تەنها پێنج خاڵ دۆڕاین بەرامبەر تیمی بەرامبەرمان. ئەو بەرنامەیە بەڕاستی سوودێکی زۆری بە بەشداربووەکان گەیاند، ئەویش لە کۆکردنەوەی زانیاری و نوێکردنەوەی زانیارییەکانیان. هیوای سەرکەوتن و بەردەوامیان لە بۆ دەخوازم.